24 جۆر پەلەوەری لە جۆرە دەگمەن و بیانیەکان هەیە ئەگەرچی لە وڵاتانی دەرەوە هێناونی بەڵام لەگەڵ ژینگەی هەڵەبجە و کوردستان گونجاون بڕوا لەگەڵ ئەوەی خولیای بۆ باڵندەکان هەیە دەیەوێت ژمارەیان لە کوردستان زیاتر بکات. ئەمە پۆڕی بەلجیکیە سێ چوار وڵاتی بڕیوە تا گەشتوتە دەستی ئەمەوە سپاس بۆخوا ئەم ساڵیش وە پاریش ئینتاجمان لێگرتووە ئەمە دوو جۆریمانێناوە و سوورەکەیمانێنا و زەردەکەی ئەمە نێرەکەیەتی زۆر باڵندەیەکی لەسەر خۆی من و جوانە ماشەڵڵا ئەوانە فیزانی زەردن و فیزانی سوور و سپیەکەشیمان بۆ هاتووە. باڵندە دەگمەنەکان بە شێوەی قاچاق لە نێوان وڵاتەکاندا دەگوێژرێنەوە خزمەتکردن و زیادکردنیان وەک بڕوا دەڵێت قورسە لە پێشەنگاکانی پەلەوەریشدا بەشداریان پێدەکەن و خەڵاتیان پێدەبنەوە. ئەمە مراوی مانداران هاتوونەتە ئازربایجان لە ئازربایجان و هێناومانەتە ئێران لە ئێرانی هێناومانەتە کوردستانی خۆمان جۆرەکەی هۆڵندیە سێ بۆ چوار جۆرە هێناومانە سنفی وایە گەورە نابێت بەڵام زۆر تایبەتە ڕەنگی زۆر تایبەتی تایە و ڕێژەی بەچکەکردنیشیان ینی ئینتاجکردنیشیان ساڵانە 8 بۆ 10 هێلکەکەن بۆیەوە نرخیان سیاریان خەیاڵی بەرزە و بەخێوکردنیشیان ئەستەمە لە بەخێوکردنی بەچکەکانیان. بڕوا لەگەڵ ئەوەی کە خاوەن کێڵگەیەکی گەورەی پەروەردەکردنی نەمام و گوڵە دەڵێت دەمەوێت بەشی باڵندەکان فراوانتر بکەم و گەشتیاران بتوانن بێنە ناو کێڵگەکە و بیان بینن ئێستاش سەرقاڵی دروستکردنی شوێنی باڵندەکانە. مەشتەل زۆر شت لە خۆ ئەگرێت مەشتەل واتە شتی تایبەت ئێمە 250 جۆر نەمامی تایبەت بەرهەمێنین و چەند جۆر پەلەوەرێکی تایبەت بەرهەمێنین هەم کردومانە بە شوێنێکی گەشت و کاڵی باوە بڵین گەلەریە مەشتەلە یعنی شوێنی پەلەوەرە شتێکی زۆر تایبەتە مەشتەل ئەمانە زۆر لە خۆ ئەگرێت مەشتەل ئەبێ لایەنی هوەری زۆر بەقوت بێت ینی هەر ئەوە نەبێت بڵێ دوکانێکی گوڵفرۆشی بێت زۆر کات ئەو کەسانی کە سەردانمانەکەن بەلایەنی گەشتیاری سەردانی هەڵەبجەکەن وێن بۆ ئەم شوێنە ئەمەش کۆترێکی هیندی زۆر تایبەتە زۆر جوانە ماشەڵای لێبێت نوێتەکەی لە لای خۆمانە تقریبان 6 ساڵ بۆ 7 ساڵ تەمەنی هەیە. ئێستا لە هەرێمی کوردستان بە خێوکردنی باڵندە دەگمەن و جوانەکان وەک پیشەیەکی دیاری لێ هاتووە نرخی باڵندە دەگمەنەکان بە جۆرێک گرانە هەموو کەسێک ناتوانێت بیان کڕێت زۆرێک لە خەڵکیش بۆ جوانکردنی کێڵگەکانیان بە هەر نرخێک بێت دەستی دەخەن. فەرحان هەورامانی دەنگی ئەمریکا هەڵەبجە.